بۆ نمونە گزارش لە واقعی حاڵی کوردەکە، گزارش لە کوردەواریەکە، گزارش لە پێشمەرگە، لە خەباتی پێشمەرگە، لە شەهید، لە نەهامەتەکانی کورد. ئەوا بینی بۆ نمونە باسی کۆڕەوی تایە، تابلۆی شنگالی تایە، اینجا گزارش لە کلتوری مرۆڤایەتی ئەکا لە بەگشتی ئەبینی عەرەبی تایە، هی ئەوروپی تایە، هی هەموو جۆرەی تایە کە ئەمەیتر هونەر ئەبێ کراوە بێ، هونەرمەند ئەبێ دەست کراوە بێ و توانی وانە کۆمەڵی تابلۆی جوان کە گزارش لە بوارە جیاجیەکانی ژیانی مرۆڤایەتیەکە ئامادە بکەم. دیارە ئەم پێشانگایانە زۆر زۆر گرنگە بۆ ئەم خوێنکارانەکەەوە جوێک بگوڕکەوە شتێکی تازە بێ، یان هین بێت بتوانن برەو بە خوێندن بدەن. ئەما ئەم ئیشانە زۆر گرنگە، هەر چالاکی چەتنی چالاکی هونەری بێچارە، هەر چالاکی تریش بێ زۆر زۆر گرنگە. ئێمە حەزمان کرد ئێمڕۆ وەکو پەیماگەر هۆنەرجوانەکان چالاکیەک لێرە بکەین هەتاوەکو بتوانین دڵی خوێنکارانیش خۆشکەین.